تەنها چەند ڕۆژێک بەسەر ئەنجامدانی هەڵبژاردنە پەرلەمانیەکەی تورکیا و دەستپێکردنی هەوڵەکانی ڕەجەب تەیب ئەردۆغان بۆ پێکهێنانی حکوومەت تێپەڕ بوو کاتێک ئەحمەد داود ئۆغڵۆ سەرۆکوەزیرانی ڕاستپێدراوی تورکیا داوای لە حیزبەکەی پارتی دادوگەشەپێدان ئەک پارتی کرد خۆی بۆ هەڵبژاردنێکی پێشوەخت ئامادە بکات. گوێڕای بڵاوبوونەوەی ئەو هەوڵانەش کە باز لە بەدیهێنانی پێشکەوتن دەکەن لە خولی دووەمی دانوستانەکانی تایبەت بە پێکهێنانی حکوومەت، بەڵام پێدەچێت وتەکەی داود ئۆغڵۆ بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پێشوەخت ئەگەری هاتنەدی زیاتر بێت. لە پەیوەندیەکی تەلەفۆنیشیدا لەگەڵ سەرۆکی نووسینگەکانی حیزبەکەی ئەحمەد داود ئۆغڵۆ ڕایگەیاند کە تا دوایین خولەک بەردەوام دەبن لە دانوستانەکانی تایبەت بە پێکهێنانی حکوومەتێکی ئیتیلافی، بەڵام دەبێت ئامادەش بن بۆ ئەو ئەگەرەی کە هەڵبژاردنی پێشوەخت لە هەر ساتێکدا بێت ئەنجام بدرێت. بۆ ئەو مەبەستەش ڕێنمایی داوەتە نووسینگەکانی حیزبەکەی لە سەرجەم شارەکانی تورکیا. پێشتر سەرۆکوەزیرانی ڕاستپێدراوی تورکیا لە دیدارێکیدا لەگەڵ ڕۆژنامەی دەیلی میلی بەریتانی ڕایگەیاند بوو دانوستانەکانی حیزبەکەی لەگەڵ پارتی گەلی کۆماری جەهەپا کە گەورەترین حیزبی ئۆپۆزیسیۆنە و خاوەنی 132 کورسی پەرلەمانە بۆ پێکهێنانی حکوومەت پێشکەوتنی بەخۆوە بینیوە. هەر لە سەرەتاشەوە پارتی دیموکراتی گەلان هەدەپا کە خاوەنی 80 کورسی پەرلەمانە بەشداریکردنی لە حکوومەتدا ڕەت کردەوە، بەڵام پێی باشە حکوومەت لە نێوان ئەک پارتی و جەهەپەدا پێک بهێنرێت، چونکە هەندێک لە داواکارەکانی جەهەپە بە تایبەت پرسی چارەسەری لەگەڵ هەدەپەدا یەک دەگرنەوە. بەڵام دانوستانەکانی پارتی دادوگەشەپێدانی دەسەڵاتدار لەگەڵ جەهەپە چەند خاڵێکی ناکۆکی سەرەکی لە بەردەمدایەوە. جەهەپە گومانی لە ڕۆڵی ڕەجەب تەیب ئەردۆغان هەیە لە پرۆسەی سیاسیدا کە لە هەمان کاتدا خاڵی سەرەکی ناکۆکی نێوان سەرجەم پارتەکانە. خاڵی دووەمیش پێشوازیکردنی تورکیایە لە ئاوەرە سووریەکان، چونکە هەندێک لە پارتەکان پیان وایە چیتر تورکیا توانای وەرگرتنی زیاتری ئاوەرەکانی نەماوە و دەشبێت ئاوەرەکان بۆ سووریا بگەڕێندرێنەوە. دابەشکردنی وەزارەتەکان و سیاسەتی دەرەوەی ئەنقەرە بەرامبەر بە هەندێک لە وڵاتە عەرەبیەکان و هەڵوێستی پارتی دادوگەشەپێدان لە بەرامبەر دۆزی کورد چەند خاڵێکی تری ناکۆکیەکانن. بڕیارە بۆ دوایین جاریش ئەحمەد داود ئۆغڵۆ لەگەڵ بەرپرسانی پارتی گەلی کۆماریدا لەسەر پرسی پێکهێنانی حکوومەت کۆ ببێتەوە کە بە وتەی چاودێرانی تورکیا ئەگەر کۆبوونەوەکە هیچ ئەنجامێکی نەبێت ئەگەری ئەنجامدانی هەڵبژاردنی پێشوەخت هێندەی تر بەهێزتر دەبێت. سەبارەت بە دانوستانەکانیش لەگەڵ پارتی بزوتنەوەی نەتەوەپەرستی تورکیا مەهاپا کە خاوەنی 80 کورسی پەرلەمانە، دانوستانەکان پاشەکشیان پێوە دیارە و دەوڵەت باخچەلی سەرۆکی پارتەکە ئەنجامدانی هەڵبژاردنی پێشوەخت بە باشتر دەزانێت لەوەی کە پشگیری لە پێکهێنانی حکوومەتێکی کەمینە بکات. وتیشی نایانەوێت لە حکوومەتدا بەشدار بن، بەڵکو دەیانەوێت ببنە ئۆپۆزیسیۆنێکی سەرەکی. دەوڵەت باخچەلی پێی وایە ئەگەر هەڵبژاردنی پێشوەخت ئەنجام بدرێت پارتەکەی دەنگی زیاتر بەدەستێنێت. کاروان شێخ موحسین NRT